وصفا فما يخرج من أهل بيتي في الحرة فيبلغ السفياني بيايق لآل بيتي من لحري شاري مدينة در أكويت حوالك بسفيانية قاتوا كأم بياوه هاتوا ومكو مدينة بدأ خلقية لقل ياتيو فنايبا مالي بيت قتوا فيبعث إليه جندا من جنده خواتك جشكريك سبايك بريد خابو ليداني أم محمد مهديك أو تال لنا وسعودا لنا ومكة فنايبا بكعبة قتوا فيهزمهم محمد مهدي الله أو جيشان أشكينت سباكي أشكينت فيسير السفياني بمن معه أم جعل السفياني خوي لشكل يقدرون زكاة بقيادي خوي برئك حتى إذا صار ببيداء من الأرض كاتك جيش منطقي بيابانك زاوية بيابانك كوتال بين مكة ومدينة خسف بهم هل هم يعرفوا أشن بناخي زاوية أو لشكل كدية للشام وديت هاي قالن للشام وديت عراق داقيلك إنجا برئك هاي كي جالن نخير هل الشام وديت ئیتر ئایا لەو کاتەیە کە ئەم محەممەی مادیە کەعبەی گرتووە و خەڵکی سعودیانە لەگەڵ یان وڵاتە هێزەکان ناتوانن تەدەخولکەن لەناو سعودا بۆیە کە بە لەشکری ئەم پیا و کوژدە زاڵمە دیکتاتۆرەی دراوسی سعود دەڵێن تۆ هێرشکەرە سەری و ئەو ئینتیفاضەی کە ئەم پیاوە بەرپای کردووە لە ناو کەعبەیە سەرکوتی بکە ئەویش کە دێت خوای گەورە پێغەمبەر صلی الله علیه و سلم ئەفەرمێت کاتێک ئەگەنە ئەو بیابانەی نێوان مەکە و مەدینە بجاري جيشك الروتشي بناخي عرضا فلا ينجو منهم إلا المخبر عنهم كثيرا لقتارنا إلا هيك كهوالك دينته قال أوجي شاء والروتشو أبو بكر بيهقي وما نقرت إمام بيهقي على عبد الله كري عباد الضي خويلي بفرميتي لا يخرج المهدي حتى تطلع مع الشمس آية محمد مهدي بيانا به حتى كل قال خورا نشانيك درنكيد كومال الشد لو أنا بعض كان كألن أثيري كلك داير عثمان دركي ونشان لقال خورا دركيو ابن عساكي للرواياتك هاي قريتها على ديك لنزيك دمشق وبيوتي حرستا لبيجوي أو محمد مادي بأو ديك أو لبيسا حرستا بو بقرك يقوتال سد دمشق على أنه دي الروح يتشي بناخي عرزا كوم الله نشانة لو أنا باز كان بلا ما أنك باز ما كان نشانة قورا كان بول روحوني أو جيش بناخي عرزا لهمو نشانة كان أشكرات لدركوتي أو سفياني وكي أو ظالمي كالشام وديتو أو جيش بري أكاد أدركوتي ألطونك أو خلقك لسر ألطونك كشتارك دوایش بۆ کەسیان نابێ هاتنی ئەو جێشی کە لە خۆر هەڵات هودی ئاڵاکەیان ڕەشە هەموو ئەمانە کە پێکەوە کۆبنەوە ئەوە ئەیفەرمێنێ ئەو پیاوەی کە لەناو کەعبەیە و کەعبەی بەدەستەوەیە لەو لەحظەتەیە ئەوە بەڕاستی محەممەدی مادیە ئەو محەممەد مادی کە پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ ئەگەر بەسەر بەفریشا خۆتان خشانە و خۆتانی بکێنێ عیزەتی ئیسلام خوای گەورە لە ئاخر زەمانە لەسەر دەستی ئەوای گیر محەممەدی مادی ئەم چەند نیشانەیە ڕوئەدا کە بزانەوە محەممەدی مادی و خۆیەتی و خەڵک فریر پێ نەخوات يكمين أبو هريرة رضي الله رحمته خوالي بما نجرته ولا تغمري خلاص صلى الله عليه وسلم فرموي لا تقوم الساعة قيامتها الناصر حتى يحصل الفرات عن جبل من ذهب حتى آي فرات أجيلية وكي للثروة أجيلية خوالوي وشك بين حصل الفرات يحصل الفرات وكي هلق شيء للثروة ناية خوالوا ئاڵتونێک کەنزێکی زۆری کا دەرکە ئەنجەبەلی میزاب شاخێک ئاڵتون چیایەک ئاڵتون دەرەکەوێت لە ڕاڕەوی ئەم ئاوەیە کە ئاوەکە ئاگرێتەوە ڕووباری فورات ئەو فوراتەی کە لە عێراقا کە لە فوراسۆ و ڕاستۆ لە تورکیاوە هەڵەقڵێ بە سووریا دێتە خوارەوە دێتە خاکی عێراقەوە لە شەتل عەرەب تێکەڵ با دیجلا بێتەوە بێ بە شەتل عەرەب و ئەچێتە خلیجی عەرەبیەوە ئەم نەهری فوراتە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە حەدیثی صحیحە ئەفەرمێ ئاوەکەی هەڵەکشێ ئەگیرێتەوە وشکەکە ڕاڕەوەکەی شاخي ألطوني تيا دركويت يقتتل الناس عليه خلق كشتاري زورك النسري نسر أو ألطونا فيقتل من كل 199 لكل صد نفر نودو خلق نودو كذا كشجت يكيف أجر قتال بيش حركة أما ندقر ملسر أو ألطونا أمثل جيشي كلا حديثك كأباس ما كدو الشرخور وفروتشي همولاك هجومي بواكر بويت وزلو ألطونا ببرسي كشتاري كي وايد سر بيه بيه مصاص نفرمين لكل صد نفر نودو يكشجت أجري كيكي ويقول كل رجل لعلي أكون أنا الذي أنجو خلقك أنا كشتارك جاوا قلبك شي هذيك ولا منها بشك منه بمكان نجاتنا بيو ألطونا مشك منك كجيمو أو ألطونا مدفكر خلق أما غبر شاوي تنجبي بو ألطونا أما دي حسي بيكات بوشي وخلق من ليبوري أم حديثاش للصحيح بخاري هاتوا لصحيح مسلم شاهد طبعا أما الثانية بحقيقة من معجزة جوركاني في غمري خويا صلى الله عليه وسلم ئای فرادەم ڕۆ خەریکی وشکە تورکیا چەندین فەردی لەسەر دروست کردو چەندین بربەستی لەسەر دروست کردو
ئەوانەی تورکیا بالۆ لاوە بۆستێ کە سدی وای پیاڵێت 14 ساڵ نێڵم ئاوی پیا بڕۆ بە فڕاتە اینجا پڕەبێ بەڵام سووریا شاتۆ سدی لەسەر دروست کردەوەی سووریا مشکلێ ئەوە لە تورکیا ئەو لە من کەمەکاتەوە منیش بەشی خۆمی لێگرم و ئەگەر بەشی منی زیام و اینجا یم بە عێراق ئەوەی سووریا ژوان قەواوە بێت یعنی ئەم هەموو سەدە لەسەر فڕات دروست کراوە جا خوازانە من چ کاتێ سەرشێتی ڕۆکاتە ئەم سەرکردانە و ئاواگرنەوە ساڵی پار ئاوی فرات لە 140 ئاوەکەی ئاوی احتیاجی خۆی پیاوە لە 140 پیاوە جا ئەم ساڵە ساڵێکی لەگەڵ وشکە ساڵێکە ئاوەگرنەوە کەی ئەبێت مهمە حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم کە ملیۆن ساڵ ئەم ئاوی فراتە بە یادی پێغەمبەر صلی الله علیه وسلم فەرموویە لە قیامەت هەڵاتێتەوە ئاوە وشک نەکا ئەو ئاوە نەگیرێتەوە ئەو شاخە ئاڵتونەشی تیا دەرنەکێت و ئەو کوشتانە گەورەشی ئەبێ لەسەر ببێت ئەمە یەکێک لە معجزەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم حتى لو ماوەی پێشوە لە کاتێکە کە وەزعێکی گرانی هاتوو بەسەر عێراقا بە چای خۆمە بینی کەناڵە تەلەڤیزیۆنەکان پیشانیانەیە چوبوونە سەر سەردانی هەندێک دێهاتی سەر لێواری فڕاتیانە کرد خەڵکەکەی داما و بێکار بێکاسبی خەڵکی ئاوایەکە هەموو یەکی بێژنی هێڵەکێکیان بەدەستەوە بوو لە قەراغی ئاوی فرات قڕولیتەی ئاوەکەیانە بێژایەوە بە هێڵەک و بێژن کابرای سەحوفی وتی ئەوە چییە کە وتی وەڵا ئەمە ئاوەکەی بدایم پڕە لە زیخە وردە لە ئاڵتون زیخی ورد بەردی وردی ئاڵتونی تایە دیارە کانێکی گەورەی هەیە لێەوە دێت کانەکە لەکوایە سەرچاوکەری کوێ مەگەر خوای گەورە بیزانێت ئەگەر خوای گەورە ئاشکراکردای هەلەیساوە هەموو کوشتارەکەی هەر زووتر کوشتاری دنیای لەسەر بوو لەسەر ئاڵتونە بەڵام خوای گەورە دایناوە بۆ ڕۆژێ بۆی ئەم بەزمەی لەسەر بخۆمێت کە بیکابەیەکێ لە نیشانە گەورەکانی ڕۆژی قیامەت و لە پێش هاتنی محەممەدی مادی ئەو شتە ڕۆدات جا ئاچوون زەوی هەر ڕۆژی زیخێکی ئەمەی تیا دۆزینەوە نیو مسقاڵیش بێ بۆ ئێمە زۆرای فرۆشتین بژێوی ژیانمان بۆ ڕۆژێ بۆ 2 ڕۆژ دابینەکان خەڵکی سەر گوندەکان خەڵکی گوندەکان لەسەر لێواری ئاوی فرات بە بێژن و بە هێڵک ئەچوون گڵ و لیتەکان ئەبێژایەوە لەبەر چاومانە ئەگە خۆمان بینین بە چای خۆمانی بینی چۆنە گیرێتەوە چۆن و حەدیثی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەبێ دێتە دوو بە چای خۆمانی بینین ئەجاگەر کەسێ باوەڕی نییە ئەو کاتە با نەڵێن ئێوە هەر لە خۆتانەوە کە شتێک ڕۆدای جاڵێ نەها پێغەمبەر صلی الله علیه وسلم باسی کرد ئەمە پێشوەخە دەڵێ نەهاوە پێغەمبەر صلی الله علیه وسلم باسی کرد و چاوەڕێی کرد بە چای خۆتانەی بینن کە چۆن ئاوی فرات دەگیرێتەوە چیایەک ئاڵتون شاخێ لە ئاڵتون خەڵکیشکی ژبالێکی نایەتەوە کە دەڵێ من بەستی لە نەوتی ڕەشە و مەبەستی پێ لە نازانم چییە و ئەم شتانە نیە هەر ئاڵتونە زێڕە زێرتیا پێیابێت کانێک زێڕە کانگایەکی زێڕە پێشتر نەوتیش هەبوو و نازانم چیژەوە پێغەمبەر صلی الله علیه وسلم قەت بە ئاڵتون نایی نەبردووە کەواتە یەکەم نیشانەی گەورە گرتنەوەی ئاوی فراتە ئەو کوشتارە گەورەیە کە لەسەر ئاوەڕۆدا تاوای لێ دێنە 100 نەفەر ئەگەرێکێکی دەرچێتەوە نوێ کوژدە و خەڵکیش هەر ئەم سەلەمە ڕەزا و ڕەحمەتی خوای لەبێ کەزاری پێغەمبەر صلی الله علیه وسلم دایکی مسلمانان بۆمانەگەڕێتەوە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی يكون اختلاف عند موت خليفة پاشایە گەبرێ ناکۆکیەک لە دوای مردنەکەی دروست دەبێت فيخرج رجل من أهل المدينة هاربا إلى مكة لكاتي مردني أم پاشایە و ئەو ناکۆکی کە دوای مردنی پاشاکە دروست دەبێت پیاوێک فیرارەکە ڕاکە هەڵدێ لەکوێ لە مەدینەوە ڕاکە بۆ مەکە خەڵکی مەدینێ لە مەدینەیە لە کاتی ئەم فیتنەیە و ئەو ئاشراوەی کە دروست ئەبێت ئەو ناکۆکی کە پیا بێت لە دوای مردنی پاشاکە پاشای ئەوێ دیارە پاشاکە مەسی پێ پاشای وڵاتی سعودیە ئەڵێ پیاوێک لە مەدینەوە ڕاکە بۆ کوێ بۆ مەکە فيأتيه ناس من أهل مكة خلقك لأهل مكة ديان ديار أي ناسن پیاوێکی دیار و ناسراوە فيخرجونه وهو كاره بزوري زوردار أي ندرو پێی ناخۆشە خۆی فيبايعونه بيعتين ويكن بسركردي خوان لبين كوي لبين الركن والمقام بيغمبر صلى الله عليه وسلم لبين الركن كعبة مالي بيتا لقال مقام إبراهيم قالوا بينها خلقان يكي لشاري مكائي الندروا قالوا بيعتين ويكن بخليفه بسركردي خوان أم حديثش إمام أحمد وأبو داود وابن أبي شيبة والطبراني لأوسطها روايات يعني كدو حيث مجد مجمع الزوائد على رجاله رجال الصحيح حديثكش لصحيح حقي البانيشة تياتي برقم 1924 صحيح أو حديث لفرموديكي كهل سلمة رضي خواه لبيبو ما نجرته على بيغمبر صلى الله عليه وسلم فرمو يعوذ عائذ بالبيت فيبعث إليه بعث فإذا كانوا ببيداء من الأرض خسف بهم أفرمي كسك پناغلي بمالي بيتا يعني بيكوشن راكا لما دينوك راكا بو مكا پناغلي بمالي بيت شو كلا بناغلي العاصي بيتا نابك اسكوشي پناغلي بمالي بيت أيو خوين له أبشارته فيبعث إليه بعث
ئەڵێ لەشکرێکی بۆ ئەنێرن خاص بۆ ئەو پیاوەی کە پەنای گرتووە بە ماڵی بیت ئەمە دیارت باسی ئەوە کە دواوی کە بەیعەتێنێ و خەڵکێک لە دۆری کۆبێتەوە مەککە داگیرەکە ماڵی بیت کەعبە داگیرەکە دوایی جێشێکی بۆ ئەنێرن کە مەکە بفەنێتەوە لە دەست ئەم پیاوەی دەربێنێ پێغەمبەر صلی الله علیه و سلم فإذا كانوا ببيداء من الأرض أو جيشك جيشتا شوينك صحراء تختايك لبين مكة ومدينة خسف بهم پێغەمبەر صلی الله علیه و سلم أو جيش الروچێ بناخي عرفة حەفسەی کچی عومەر کە دایکی مسلمانان و خێزانی پێغەمبەری خوای سەڵات و سەلامی خوای لەسەر بێ ئەڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی سيعوذ بهذا البيت قوم کەسانێک پەناگرن بەم ماڵی بیتە کەسانێک پەناگرن بەم ماڵی بیتە ليس لهم مناعة ولا عدد ولا عدة کەس نییە دیفاعیان لێ بکە ژمارەشیان زۆر نییە هیچ اتفاقێکی شەڕیشیان پێ نییە ئەو کەسانی کە بەیعەیان بە محەممەدی مادیۆیکردن بەسەرکردیان نە چەکیان پێ نە اتفاقیان پێ نە زۆریشن نە کەسیشەیە پاڵپشتیان بکە و هیچ دەوڵەتێکیشیان لە پشت نییە يبعث إليهم جيشون جيشێکیان بۆ نێرن بۆی لە ناویان بەرن سەرکوتیان بکەن حتى إذا كانوا ببيداء من الأرض خسف بهم جيشەکە لە سەحرایەکە ڕۆئەچێ ئەو جێشەی کە ئەینێرن بۆ ئەوان خوای گەورە ئەو جێشە ڕۆئەچێنە ئەیبا بە ناخی عەرزا و لە ناوی ئەبات بەڕاستی لە فەرمودانەوە بۆمان دەرەکەوێت کە ئەم محەممەدی مەهدی ئاخر زەمانە لەوە ئەچێ بە ئەسڵ خەڵکی مەدینە بێت